başlamuan eda. Bazla parti duomda ken la başı simpolozi kabakatet bu nünerati kirdini malumata kan man kala nao kharita peka tuam tibashiwe rang yanish bashiwe hema. Lera da dacin kharita kaman ziyada kain ka banawi akriya wa ta kharita ya akriya. Tuata dacin saram basho duza kalik da kain. Cina parti duom ka kuantitia. La ajla tsuar bash pekatia. Regai ekaman e gratitude colors. Wata la regai rengawa e mai bakhshta kamand dai. Khshta kamand na sinawa. Bonumna لیره در رجی دنشتوان سالی دوزار و پاس دمان هیا لیره در رنگی کل بجیر بود نام رنگا یعنی هر رنگی که تر بید سیکن لیره در پیما دلیتن لجمار یک تا چار ست و یازده سور ده بید واتا جمار دنشتوان او شوینا جمار دنشتوان او شوینا که جمار کل نیوان یک بو چار ست و یازده برنگی سور ده بید لە 412 بۆ 1178 ڕنگ زەرد دەبێت تۆ هەروەها بە هەمان شێوە لێرە دەتوانیت کلاسس کەمتری کە یان زیاتری کە یان پێنج ڕەنگە دەتوانیت بیکەیت بە سێ ڕەنگ ئەو کات ژمارەکان دەگۆڕدرێت دەتوانیت بیکەیت بە 11 ڕەنگ هەرچەندێک بێت پێنجەکە شەشەکە یان دەبژێ لێرە دەدرێن ئۆکەی سێکەن شوێنە سوورەکە تە ژمارەی دانیشتوان لی لە 1 تا 319 کەسە هەتا کۆتاییەکەی دەچینە ڕێگای دووەم ئەویش گراتیتیود سیمپڵ ڕێگای یەکەم لە ڕێگای ڕەنگ بوو ڕێگای دووەم لە ڕێگای سیمپڵە ئێستا بۆ نمونە ڕێژەی دانیشتوانی 2015 دەستنیشان دەکەین سیکن لیره سیم بولا هر وکو رنگ که ده توانید کلاس کنی کم که تو سیکن بول باسی لیره ده توانید تیمپل که بگارید هر وکو سایزه کر دست کاری کهید یا اگر پید گوترا انگل که ده توانید بگارید بگوترا مثلا انگل نوات لیره ده توانید باگراوند که وقت اون رنگی ده بینن لیره ده لین اوکی سیکن ایسا درکو لیره دستین ڕێگای سێم ئەویش پروپۆرشنال سیمپلز سەرەتا ژمارەی دانیشتوان بۆ نمونە بەراورد دەکەین لێرەدا دەتوانیت لە ڕێگەی ئێریاوە لە ڕێگەی ئێریاوە نوێنەراتی داتاکانت بکەیت بۆ نمونە لە ڕێگەی مەتر لێرەدا ڕێدیۆسەکە یادەبژێرین لێرەدا دەتوانیت ویستەکەی بگۆڕیت لێ دەتوانین بە شێوەی چوارگەشتە دەرف بکە فیدیان بە شێوەی بازنەی بۆ نمونە دەبەوێت بە شێوەی بازنەی بیت دواتر کلیک دەکەین لەسەر ئۆکەی سێکەن بە پێ ڕیدیوس ڕیدیوس یان بڵێن نیوە تیرە ژمارە ڕێژەی دانیشتوانەکەت پێدەلێت بۆ نمونە لە چ شوێنێک زۆرترینە لە چ شوێنێک کەمترینە سینە ڕێگەی چوارەم ئەویش ڕێگای دێنستەوەتە چڕی بۆ نمونە چڕی دانیشتوان ئەمە دەبێت هی سای 2015 لەگەڵ 2016 دەتوانیت هی 17 ژەل بژێیت لێر ڕەنگ پێکا دەبژێی واتە ڕەنگەکە سێکەن واتە دەرێن ئۆکەی مش براوردی یک کلا نیوان ژمارەی دانیشتوانی 2015 لەگەڵ 2016 کەس کە کەمان 2015 یە پەمە یەکەش 2016 یە سەیکەن بۆ نمونەیە وا هەروەها نمونەکانی تر ئەم وانەیەشمان بە کۆتا هات بە هیوای سوودبینی